ژمارەیەک جوتیاری بە ئەزموی هەولێرن. گفتوگۆ دەکەن لەبارەی چۆنیەتی پاراستنی دەغڵودانیان لە ئاگر. هەر یەک لەم جوتیارانە بەهۆی کەوتنەوەی ئاگر لە دانەوێڵەکانیان زیانیان بەرکەوتووە. بەڵام زیانەکانی کەمال بەحرکەی زۆر زیاتر بوون. ئەو دەڵێت هەموو ساڵێک ئاگر لە دەغڵودانی جوتیاران دەکەوێتەوە. هۆکارەکەشی کەم تەرخەمی حکوومەت و ناهۆشیاری هاوڵاتیانە. داوا لە حکوومەتی هەرێم دەکەین لە ڕێگای زەناوتان لە ڕێگای تەلەڤیزۆنە بەرزەکەتان یعنی لەو خیلالی ئەو مانگەی ئاگر کوژێنەکان زیادکەن لە سنوورەکەی بەرک و فەلاح زەرەرمەند بووە زەرەرمەندوە لە بە وشکە ساڵی ئەوەی دێمە نەبووە ئەوەی ئاویەکەی ئاویەکە بانەزاتی بیتن بەرک و فەلاح زەرمەند نەبیتن لەوەی زیاتر. هەر دەغڵودانی هاوڵاتیان نییە کە مەترسی سووتانی لەسرە. لە هەولێر ژمارەیەک دارستان دەستکرد هەیە کە لە ژێر هەڕەشەی ئاگر کەوتنەوەدان. لە بەڕێوەرایەتی بەرگری شارستانی هەولێرم ئەم پیاوە بەڕێوەبەری ڕاگەیاندنە. پلانی ئەم ساڵی بەڕێوەرایەتیەکەیم پێدەڵێت بۆ ڕێگریکردن لە ئاگر کەوتنەوە. ساڵانی رابرد و بەڕاستی دیاردەیەکە بووکە زۆرجار دەبوو هۆی شوتانی دەغڵودان و پەرێز فرێدانی جگەرە بوو لە جامی ئۆتۆمۆبیلەکانی خۆت دەزانی وەرزی گەرمان دەست پێ دەکاتون و ئەو پوش و پەلاشە و ئەو گەنموجەیە وشکە زۆر خێراگر کردووە بە گەورگرتنی کەمترین گەرمی ئاگرکەوتنەوە ڕوویدار و هابرا دەڕاستەکانمان برا شوفێری دەڕاستەکان زۆر گرینگە کە زانیاری ورد و پوختیان هەبێت خۆیان بپارێزن چەند ساڵی رابرد و لە بیرمانە بەهۆی تکە لێدان ئەو هەمودارە جوانی کە چەندین ساڵە خزمەتی دەکەین سوتە. ساڵی ڕابردوو لە سنووری پارێزگای هەولێر 1633 حاڵەتی ئاگرکەوتنەوە هەبوون کە لەو ژمارەیەش 377 حاڵەتیان ئاگرکەوتنەوە بوون لە دەغڵودانی جوتیاران. ئەوە جگەلەوەی بەهۆی ئاگرکەوتنەوەکەوە نیو ملیار دینار زیان بەر جوتیاران کەوتووە. ئەیوەتی کێنێن؟ هەولێر.